کێڵگەی ئەوین لێرە هێشتا گشت شتێک بۆنی تۆی لێدێت، وەکو ئەوەی چەند سات پێشتر لێرە بوو بیت. گوڵ و نعنا بە بۆنی تۆ، ڕێحانە و گەڵا و پەلکەجیا بە بۆنی تۆ. ئەڵێی تازە دەستی نازت پیاهێناون، دەی شنە هەر بۆنی تۆیە، ڕەشەبا هەر بۆنی تۆیە، باران پڕە لە بۆنی تۆ، تەنانەت تیشکی خۆر، زەردەپەڕ و سێبەر، هەر وەکو ئەوەی لێرە بیت. ئەرێ پێم بڵێ تۆ ڕۆشتوویت؟